لو قال مانانی کە ناوی بەزێر لە دێڕەکانی مێژوودا نووسراوەتەوە بووە بە جێگەی شانازی. شەهید دکتۆر هادی لە ڕۆژی 23 ئاداری ساڵی 1988 لە بەردوومانێکی فڕۆکە جەنگیەکانی بەعزدا بە چەکی کیمیایی لە شاخی شناقس و ئالانی شارباژێر لەگەڵ 50 پێشمەرگەی دیکەدا گەیشتنە کاروانی پرسەروەری شەهیدان. لە ساڵیادی شەهید دکتۆر هادی خانەوادەکەی کە خاوەنی 8 شەهیدن بەڵێن دەدەن بەردەوام بن لەسەر ڕێبازی شەهیدان. مێژووی خەباتی پردەسەروەری یەکێتی نیشتیمانی کوردستان و شەهیدە سەربەزەکانی هەمیشە وەک ئاسۆیەکی ڕوون بووەنەوەی دواڕۆژ دەمێنێتەوە لە هەڵدانەوەی لاپەڕەکانی مێژووی یەکێتی و ئەو شەهیدە سەربەرزانی کە لە پێناو سەرفرازی گەلی کوردا ژیانی خۆیان بەخەت کرد و خوێنان بووە بە هەوێنی ئازادی کوردستان. ژیانی پڕ لە قارەمانەتی و نەبەردەکانی دکتۆر هادی بەرچاو دەکەوێت کە بنەماڵەکەی خاوەنی 7 شەهیدی دیکەن و هەموو ئەو تاوانانەی حکومەتی بەعزش بە کورد ئەنجامی داوە ئەو بنەماڵە تێکۆشەرە پشتی تێدا هەبووە وەک ئەنفالێکی ماباران و گولەباران کردنی لا یادی 27 ساڵی شەهید بوونی دکتۆر هادیش هاوڕێیانی و هاوسەنگەرانی شەهید بعد لە قارەمانەتی و خۆنەویستی ئەو تێکۆشەرە دەکەن. یادی ئەو کەلەپیاوەیە کاکادی کە بەداخەوم ساڵی 88 لە شانەخسێ بە چێکی کیمیاوی لەلایەن ڕزێمی فاشی گۆڕ بە گۆڕی بەعسەوە شەهید کرا کە خەسارەتێکی گەورە بوو لە هەموو مانوو بەتابەتی من بۆ خۆم وەکو هاوڕێیەکی زۆر نزیکی زۆر خۆشەویستی کە هەمیشە بەیەکەوە بووین کاریگەریەکی زۆری هەبوو لەسرم چونکە یەک بوو لە پیاوە هەرا تحفەکانی ناو پێشمەگایەتی لە ڕووی ئازایەتی و لە ڕووی پاوەتی و لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی سیاسی و لە ڕووی ڕۆشنبیری. کاک دکتۆر هادی پیاوێکی هەم سیاسی بوو هەم کۆمەڵایەتی بوو هەم عسکەری بوو لە ڕووی عسکەریەکەوە گەرە ببووایە هەچ مەفرێزەیەک بچوایە بۆ کاریکی عسکەری بۆ چالاکی بڕۆشتایە دکتۆر هادی مەگەرئاگای لێ نەبایەینە بەخۆی و کلاشکۆڤەکەی کردە شانی لەگەڵ مەفرێزەکە ڕۆی بۆ چالاکی لە ڕووی کۆمەڵایەتیەوە لەو سنوورە کە ئەو لێی بوو ئەو ئیشی تیا کرد لە هەز دەیەک لە هەز مارێک کێشە و مەشاکیل هەبوایە ئەو پیاوە ئارەزوویە کرد حەزیە کرد بچێت تەدەخول بکە ئەو کێشەیان بۆ چارەسەر. هاوڕیان و هاوخەباتی پێشمەرگایەتی شەهید دکتۆر هادی وێڕای بەرزنرخاندنی ڕۆڵی شەهید لە شەڕەکاندا تاکیدیش دەکەنەوە چەندین جار پێشمەرگەی لە مەرگ ڕزگار کردووە. پزیشکی پێشمەرگە و لێقەومامانی گوندەکان بووە. چەتۆ ساڵح برای شەهید دکتۆر هادی لە ساڕۆژی براکەیدا بەڵێن نوێ دەکاتەوە لەسەر ڕێبازی باوکی و 7 برای شەهیدی بەردەوام دەبێت لە خەبات و ئامادەی خۆشی نیشاندا لە پێناو خاک و ئاڵا پیرۆزی کوردستاندا ببێتە شەهیدی نوێمی بنەماڵە سەربەرزەکەیان. کە چەند جارێک بریندار بووم چوار لە برینداریەکانم دکتۆر هادی چارەسەری کردووە و منی کردووە بەم مرۆڤێکی ئێستا هەم بۆ یەکە زۆر لە نزیکەوە تێکەڵی دکتۆر هادی بووم. یعنی دکتۆر هادی ئینسانێکی زۆر سادە بوو دڵێکی زۆر گەورەی هەبوو بۆ یەکە تواناکانی شەهید دکتۆر هادی ئەتوانم بڵێم لە هەموو بوارەکانە ئەو کەسایەتیە بوو کە هەتا دنیا ماوە دەبێت ئێمە نەوەکانشمان باسی کەسایەتی شەهید دکتۆر هادی بکرێت و دەبێت دەرس و پەنجی لێوەر بگرین. دکتۆر هادی من کاتی خۆی کە ماڵم دراوسیان بوو کەسێ بوو لەوانەی کە زۆر لە پیاوێکی ڕۆشنبیر پیاوێکی ئەدەب دۆست پیاوێکی مسەقەف بوو هەمیشە لەگەڵ ئێمە متابعی ئەو کتێبەکانی دەکرد. پیاوێکی یەکجار ڕۆشنبیر پیاوێکی هوشیار پیاوێکی ئەدەب دۆست پیاوێکی تەنانەت چەند جارێک لە کاتی پێشمەرگایەتیدا بەشداری لە شانۆگەری و لە کاری هونەری کردبوو. ماڵی ئێمە ماڵی کە تراژیدیای زۆر بەکار هاتووە هەموو جۆرە سیاسەتێک ئەتوانم بڵێم پرۆسێکی ئەنفالی تیا بووە چەکی چیمیاوی تیا بەکار هاتووە و ئەو براو باوکانم کە ڕفێنراون بەناوی بنین ڕفێنراو تا ئێستا ورن بەڵێن دوپاتەکەمەوە لە یادی کاکە دکتۆر هادی برامە لە یادی هەموو شەیدەکانە من وێڕاوی سەری ڕێز و نوازشی بۆ دانوێنم بۆ هەموو شەهیدەکانی کە لەسەر دەستی داعش شەهید بوون و بە هەموو شەهیدەکانی شاری کەرکووک ئێرە ئەتوانین بڵێین ئاماژە بۆ بکەین ئێرە شاری شەهیدستانە. 7 برا باوکم شەهید بووە دیارە مشاناتی پێواکەم ئەوە شەرەفێکی گەورەی بووە. من بەڵێن تووپاتەکەمەوە کە درێژ پێدەری ڕێبازەکەیان بم و مەکاتی شارەکەم پێویستی پێ بێ ئەگەر ئەوان 8 شەهید بن من ئەتوانم بڵێم ینی ئەوم تیا هەیە کە بمە نوێمی شەهیدی بنەماڵەکە. شەهیدی فەرماندا هادی ساڵح سەعید ناسراو بە دکتۆر هادی لە ساڵی 1950 لە کەرکووک لە دایک بووە دەرچووی پەیمانگای پزیشکیە. ساڵی 1980 پەیوەندی بە ڕێخستنەکانی کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستانەوە کردووە. ساڵی 1982 لە تیپی 21 کەرکووک بووەتە پێشمەرگە پاشان بووەتە لێپسراوی پزیشکی و فەرماندەی مەفرەزە لە هەردوو تیپی 21 کەرکووک و 25 خاڵخاڵان.
لا درجه سالانی خباتی دا دو جار دریندار بوا دوی شهید بونی باوچی و شش برای لا سالی 1987 شهید هادی دکتور و پیش مرگو و شورجیر خباتی لا باو گرگر گرمتر و چالاکتر کرد بلا مخابن لا بتوسی اداری سالی 1988 لا بردومانی چی فروکا جنجکانی بعض دا با چشی شمیوی لا شخی شناخسی و آلانی شارباجیر شهید هادی و پنجا پیش مرگی دیکا گیش نکاروانی پر سروری شهیدان علی آسمانی کرکوک گزکانی پیشمرگا بلین با کسوکاری سربرزی شهیدان دادن خوینی رولکانیان به هدر نچوو لسایی برخودانی پیشمرگا و جیان فیدائی شهیدان دسکوتی گوره